ویستم نامەت بۆ بنووسم کە بۆم نووسیت خۆشەویستم بڕوا بکە لە ناخمدا بوو بە گریان ئاوەی ویستم دووریت ناتوانێ ونت کە کەس ناتوانێ لام نت کە بڕوا بکە مەگەر بمرم هێزم نەبێ و دەست بگرم بۆت کردۆ بۆت کرد کوانێ دڵی من بۆ کوێت برد تۆش دڵی خۆت بنێرە بۆم مەدەم تۆ دڵی منت برد. بێگومان یەکێکە لە خۆشترین و جوانترین گۆرانیەکانی هونەرمەند میرە لای من. دەم خۆش میرە. لە هاوکارەکەین